باسیەکەین چیرۆکێکی حەقیقەتە بینی خۆشەویستی کاکە ئالانی کۆمپانیا و هاتوو گەشاوە هیوادارە بەدڵی هەموو عاشقان دڵشکا و دابڕاوەکان بێ من و کاکە ڕەوەزدا بەیان یەکەین بۆتان هیوادارە بەدڵتان بێ ئالانم بەسەر هاتە داگیری کردوم تەواو بۆ دباس کردمەوە عەشقەی لە پێناویا چی درێ هاو بوون بە فەرهاد و شیرین داستانی تۆمار کراو چەند ساڵ لە دوور وڵات بووی دوور لە دایکی دڵسوتاو بڕیارت داهاتیەوە بۆ کوردستانی فەوتاو لە کۆمپانیا خۆت نەگرداتە دەست باوکو برا وتت تەکسیا دەکڕم دەڕێژم دەردوز و خاو ئێوارە بوو خۆر ئاوا هات عەشقی چارە نووسراو لە ناوژاردەی قەناتە لێت دەخوڕی هێوا شقاو لە پڕشۆخێکی زۆر جوان دەستی لێت ڕاگرت و هاو وتی تاوەرزیم بەراوتت فەرموو بەسەرت شاو جوانیەکەی وای لێ کردی بە یەک جارتینت بۆ هاو ئەدویست بڵێی خۆشمەوەی هەرچیت کرد ڕوود ناداو لە دوای قسە و گفتوگۆ ڕەقەم مندایە و پێگاو چەندین ڕۆژ چاوەڕێ بووی دەنگی نامەیەک نەهاو لە دوای چاوەڕوانی زۆر نامەیەک وتی سڵاو وتی سڵاو سەر چاوم منم ئالانی پێکراو وتی منیش لازینم کەسی چاوەڕوان نەکراو ئەوەی لە ئێوارێک قەدەرم بۆ لای تۆ هاو لە دوای نامە و تێرکردن یەکتر بینن سەرەی هاو زۆر یەکترتان خۆشەویست بە وێنەی تین و بۆ ئاو دواتر وتی ئالە ژیان وا دەنگی ویژدانم هاو لافە ناوی خوازراو وە لە ڕاستی ناوما گەشاو ئالان بۆ عەشقی گەشا ژیانی داناتەواو لە پاش ماوەیەک وتی ئالە ژیان بیرۆکە هاو ئەبێ بچمە ئەوروپا بۆ کارێکی زۆر شیاو خوێندنیش تەواو دەکەم دواتر دێمەوە بۆ لاو ڕێزی لە پێشنیاری گروتی بڕۆ خۆت و خۆ هاوکاری زۆر زۆرت کرد ئەوەی کە لا دەستداو لە ڕێگەی ئەوروپایە زۆر گرفتی بەسەر هاو تۆ بۆ دووری وازاری گشت ڕۆژێ گریان دەهاو ئەویش بۆ بێوەفایی ڕۆژ بە ڕۆژەی نەهەنگاو کە دەستی لەوێ گیر بوو وتی ئالە گیان تەواو عەشقی نێوان من و تۆ بووە با خەیاڵ فڵاو باوەڕ ناکەم بتوانم ڕۆژێک بێمەوە بۆ لاو ئالان کە ئەم قسەی بیست لە لێ و زاری گەشا یەکسەر کەوتە قەسخانە ئالانی فێڵ لێ کراو هەرچی کرد بووە و عەشقەی بوو بە خەرمانی سوتاو نەزانی بەکار هاتووی بۆ ئامانجێکی ویسراو تۆ بەڕاستی عاشق بووی ئەو بۆ ئەوروپا و دراو چیم نەکرد بۆ دڵی تۆ کامەیە دین و خواو ئێستەش لە دڵی منە جێگەت هەیە و دانراو کەس وەک من باش نییە بۆ دنیا بگەڕێی تەواو گشت ڕۆژێ خۆر ئاوا بوون هەستەکەم ئەبمە ئاشنا یادگاریەکان لەلا من ئەم گرێنێ تاو بەتاو بیرکەوە ئەو ڕۆژانەی پێ دەکەنین چی لێ هاو ئەو وشەیەم بین ناچێکە ئەدوت پشەکە هاو ئەو خاڵەی سەرچاوی من لات بوو بە خەون و خولیا باوەشی ئالان نەبێ هیچ کەس نایە بە فریاو سەد جار دڵت شکانم نەمود یەک وشەی نەشیاو بەڵام ئالان تا ئێستاش بۆ کەس نەکەوتۆتە داو زۆر کەس هاتۆتە سەرڕێی لە کچی شۆخ و شەنگولاو تازە عاشق نابمەوە لە دڵمایە یەکەم ناو ئەو ناوەش بە تەنیا تۆی کە ڕوونیت کردمە لێڵاو من بۆ بەدەستهێنانت لە ناو خزمان کردمە قاو کێ هات لە خشتەی بردی کێ بوو کام دەستی گڵاو لە کەلاوەی تەنیایی هەر خەمە و دێنێ شاڵاو ئەزانم عەشقێکی تری ئێستا تۆتە ڕێگاو هاکا هەواڵی مەرگی منت پێگەش لە ناکاو بە هیوەم لەو ژیانەی کە هەتە نەبی دۆڕاو ئەمە بوو چیرۆکی من لە ناو خەڵکی بوو بەباو بوو بە داستان و ڕۆمان عەشقی ڕۆمان و گەشاو بوو بە داستان و ڕۆمان عەشقی ئالان و گەشاو بوو بە داستان و ڕۆمان عەشقی ئالان و گەشاو یادێوەردی شاعری خۆشەوی بێژە شێخ کامل و ئاژاوانی گۆڵ هەر بژی کاکە دارکۆی ئاسر کاکە کۆژی جادێ ئالێ کۆمپانیایە ئالە شەکە هاوانە
کەلیمەش پێشکەش بە ئالەگیان الله ورە واز بێرە گوزەران و تەڵخە هەی تۆ لە ژیانی مندا بەزمەینەتی و کێشە بووی بۆ منی شێت و